خوشویستانی کانالی BK4 لە هەر کوێ یەکەن سڵاوتان لێ بێ من شەموس نادرم شەموسی خۆتان لە کانالی BK4 وەک دەزانن کانالی BK4 لە خزمەتی کوردانی بەریتانیا و ئەوروپایە بەبێ جیاوازی کانالی BK4 کانالێکی سەربەخۆ و بێلایەنە لە وڵاتی بەریتانیا BK4 ستایلی نوێ بەرنامەی جوان خزمەتی باش دەنگ و ڕەنگی کوردانی تاراوگە